بریارە بەم نزیکانە گفتوگۆکان بۆ ئامادەکردنی پرۆژە ئاسای بودجەی ساڵی 2020 دەست پێبکە. هەرێمی کوردستان کە بۆ چارەسەرکردنی کێشە هەڵپەسێردراوەکان لەگەڵ حکوومەتی فیدرالی عراق ماوەیەکە لە گفتوگۆی چڕدایە، گەرچی گەشبینە بانجامەکەی، بەڵام وەک گوتەبێژی حکوومەتی هەرێمی کوردستان دەڵێ بودجە ئالۆزترین پرسی نێوان هەولێر و بەغدادە. ئەویش بەهۆی ئەو هەموو وردەکاریانەی لە خۆی گرتووە. بودجە ئەمە لەبەرەوەی دووسەیەکی زۆر فراوانە، وردەکاری زۆری تێدایە. بێگومان بدایەتی جۆرێک لە غموزێک هەبوو لە نێوان هەردوو تەرەف لەسەر کۆمەڵی مەسائلی ناوبودجە، ئەمە وەکو گرێ بکرێتەوە هەنێکی کراوەتەوە، یعنی تێگەشتن هەیە لەلایەن بەغداوە، لەلایەن هەرێمی کوردستانەوەش لەو گرێیانەوە سوء تەفاهومەکە هەبووە. ئەمە باشە، یعنی هەنگاوێکی زۆر باشە، بەڵام ئەوە وردەکاری زۆرە. یعنی هەر وەزارەتێک تۆ ئەتەوێ کاری خۆی بکە، هەموو داتایەکان ئامادە بکە، ئەمە کاتی ئەوێ. بۆ گەیشتن بە چارەسەری پرسە جیاوازەکان چەند جارێک گفتوگۆی ڕاشکاوانە لە نێوان هەولێر و بەغدا کراوە. وەزیرێکی حکوومەتی عراق پێی وایە ڕێگای گەیشتن بە ڕێکەوتن گەرچی پڕ هەوراز بێ، بەڵام سەرنجام هەولێر و بەغدا بڕیاری ڕێکەوتنیان داوە. مەوزوعی میزانیە بۆ جەپاریش زۆر ئاسان نەبوو. خۆمان سێچار شەو تا بەیانی لەگەل لوجنەی مالی و لەگەل سەرۆکی پەرلەمان تاکۆ گەیشتینە ئەو نەتیجەی ئەوەی بووتەی ئەمساڵ، ئەوەی میزانیە ساڵی 2019. ئێستا لە گفتوگۆن حتا جەنابی کاک مەسرور ڕاستەوخۆ لەگەڵ سەرۆک وەزیرانی عێراق تەوەجوهێک هەیە لە لای هەردوو لایەن کە هەموو کێشەکان سفریکن، مەوزوعی نەفتە و ناوچە دابڕەکانە پێشمەرگەنە. دەنگدانی کۆتایی لەسەر پرۆژە یاسای بودجە لە نێو هۆڵی پەرلەمانی عراقا، بەڵام ئەوەی شێوازی بودجەکە و بڕی تەرخانکراوی بۆ سێکتەر و لایەنە جیاوازەکانی یەکلا دەکاتەوە، ئەو گفتوگۆیانەن کە لە نێوان لایەنە جیاوازەکان دەکرێن کە هەموو جارێک چەند مانگیشی پێویستە بۆ تێپەڕاندنی بەربەستەکان. بڵێسە شاویس کوردستان 24 هەولێر.